جاشەکانی ماڵە بارزانی ئەوانە جاشەکانی ماڵە بارزانین ئەوانە ئەو جاشانەی دایان بینن ئەو جاشانە ئەوە هەمووی ماڵە بارزانین ئەو جاشانە دەبینن ئەو جاشانە ماڵە بارزانی دەبینن ئەوە جاشێکی ماڵە بارزانیە گیرە ئەو جاشە جاشەکەی دەبن ئەو جاشە جاشەکەی دەبن ئەو جاشە جاشەکەی دەبن ئەو جاشەی دەبن ئەوە جاشەکە گیرە دەیبن I listen to you. Lee, you're going to be arrested for a breach of the peace in a minute. I told you on numerous occasions. I respect you. The next time you come here, my friend, you may be arrested for breach of the peace. The guy who was coming to me, you will see. Go stand over there. Okay, go and do that now.